مامۆستا، لە هەرێمی کوردستانە مادەم هەڵبژاردن هەیە بۆ پەرلەمانی کوردستان، تۆ تا چەند ئەو ئەگەرە بە نزیک ئەزانی لە هەڵبژاردنێکدا لیستەکانی ئۆپۆزیسیۆن، لایەنەکانی ئۆپۆزیسیۆن زۆری نەبێن و دەسەڵات وەربگرن؟ یعنی ئەمە پێت وایە ئەمە کۆتایی بە هەموو ئەو کێشانە هێنێ کە تۆ باسێکی؟ زۆرینە دێنن، ئومێدەواریشم زۆر زوو بیهێنن، بەڵام دەسەڵات وەرناگرن. بۆ ئەگەر زۆرینە بێنن؟ ئەگەر زۆرینە بێنن بە پێی سیستمی بەڕێوەبردنی هەرێمی کوردستان، پەرلەمان باڵاترین دەسەڵاتی تەشریعیەوە، ئەوەی زۆرینەی تیاهێنێ حکومت پێگەێنێت. کورە کاکە گیان، ئەوانە هەمووی قسە، ئەوانە هەمووی قسەیان بە قورئان پێ ئەڵێن زخرف القول، ئەوانە هەمووی قسەی بریق و باقن عەزیزی من. ئادەی بزانم پابەندیەکەی کامەیە پارتی ئەگەر قبوڵی کرد ئەوە 60%یش بێنە پارتی قبوڵی ناکە، چونکە بێ ئالیەتێکی تر دروستکەی دەسەڵاتەکەی لێ سەنی مەجبوری بکەی. لەبەر ئەو بۆ خۆی کە مەجبور نابێ بە چ بۆچی تۆ هەتا ئێوارە بەگەر بڵێ ئەو بڕگەیە وایە بۆ ئێستا بە پێی بڕگەکان نابێ گەر یەکێ بیکەی سینا بە خەڵکێکی تری مەدەنی و بیدەین بە دادگا. ئەی باشە کە ئێن و ئەو خەڵکە لە ناو پەرلەمانا و ناوی نەفەرەکانیان نەبرد لە چ خەستەخانەیەکیش کن کەنالیایان سووتاندووە؟ ئێ باشە خۆمە وڵاتی ئەگەر وڵاتی قانون و قەزایە خەڵک بۆچی ناتوانێت بڕوا بە شوێنیانە؟ لەبەرەوە برا بەڕێزەکەم یانی نابێ ئینسان وا تەسەور کا، بەڵێ ئەمە شتێکی باشە و من هیواداریشم ئەوە بکەم کە تەئیدی گۆڕان بکەین بۆ ئەوەی بتوانێ ئۆپۆزسیۆن بتوانێ لانی کەم 60% بێنێ ئەوان ئیحراج کاتەوە. تەنها ئیستیفادەی ئەم ئینتیخاباتە ئەوەیە کە ئیحراجیان ئەکاتەوە، چونکە خۆ دیموکراسیەکەش بریتی نیە لە هەڵبژاردن کاکە، هەڵبژاردن خۆ لە زەمانی مەلیک فەیسەڵیشا کراوە، لەمەش شەفافتر بوو، لەمەش چاکتر بوو، پیاوانێکی لەوانەش باشتری بردە سەر حوکم. لەبەرئەوە نابێ هەروا بزانین خۆمان هەڵخەڵەتێنین بڵێین وەڵا کورە بابە نیە پەرلەمان هەیە وە نیە ئینتیخابات هەیە. ئێ باشە کێ کارتەکان ئەژمێرێ؟ هەروەکو کە بریجنێف بە کاتی خۆی بە ڕەئیسی ئەمریکای وت، وتی بەڵێ لە وڵاتی ئەو ئینتیخابات دەکرێ، بەس ئەی کێ ژمارەکان کێ ژمێرە کارتەکان؟